بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بەڕێزان و خۆشەویستانم، عەقیدەی ئیسلامی ئەبێتە سێ بەش، بەشێکی پێوترێ ئیلاهیات، بەشی دووەم پێوترێ سەمعیات، بەشی سێهەم پێی ئەوترێ بەشی دووەم پێوترێ نبووات، بەشی سێهەم پێوترێ سەمعیات. ئیلاهیات لەگەڵ سەمعیاتا، سەمعیات مەبەستی لە ڕۆژی قیامەت و ئەو ئەحداثانەی کە لەوێ ڕوو ئەدا کە عەقڵ دەرکی پێ ناکا، عەقڵ ناتوانێ کۆنترۆڵی ئەوە کا و دەرک بەوە کا، بەڵکو خوا جل جلالە خۆی باسی کردووە و ئێمەش ئیمانمان پێی هەیە. عەقیدەی ئیسلامی خۆی بۆ خۆی چەنێ گرنگە ئیمان بە خوا تەئسیر لە ئینسان ئەکا، ئیمان بە ڕۆژی دوایی ئاوا گرنگە. بۆیە زۆرێک لە ئایەتەکانی قورئان کاتێ تەسبیتی عەقیدە ئەکا هەمیشە لە هەموو بابەتە وردەکانی ئیسلامە باسی ئیمان بە ڕۆژی دوایی یەتە پێشەوە. تەنانەت لە باسی بازاڕە ئەگەر سەیرەکەی فەرمێ وەیل للمطففین، وەیل مەسئلەیەکی سەمعیە، باسی قیامەتە، باسی تەرازوبازیەکە، وەیل بۆ ئەوانەی تەرازوبازیان هەیە. هەمیشە بەم مەشاهیدی قیامەیە عەقیدەی ئیسلامی تەسبیت ئەبێت لە دڵی ئینسانە. ئەگەر خەوفی نار و ڕەغبەتی جەنەت نەبێ لە ئینسانە، عەقیدە لای ئەو تەسبیت نابێ. بۆیە ڕەحمەتی خوا لە سەید قوتب بێ کە ئەفەرموێ جیلی قورئانی یەکەم بەم عەقیدەیە تەسبیت بوون، بەمە دامەزران، بەم مەشاهیدی قیامەتە حاڵی بوون، بۆیە هەموو دنیا بەلای ئەوانەوە وەکو دەنکە زیزێکی بچووک وابوو، لایان بۆ دنیا نەئەکردەوە و بۆ هیچ شتێکی دنیا دانەئەچەمین و نەئەکەوتن. ئەمڕۆ یەکێکی تر لە مەشهەدەکان کە سەید لە کتێبی مشاهد القیامە فی القرآن الکریم باسی کردووە، ئەچینە خزمەت سوڕەتی ئەنعام. تەبعەن مەشاهیدەکان زۆرینەیان 95%یان مەکین، لە مەککە کە هیچ تاعەت و عەبدایەتیەک نییە، تەنها ئەمانە عەقیدە تەسبیت ئەکەن. بۆیە دواتر دیقەت ئەدەی ئەمانەی کە لەسەر ئەم قورئانە پەروەردە بوون کە پێیان ئەوترێ مەسەلەن عارەق حەرام کرا، ئیتر هەموویان عارەق کە ئەڕێژن دوورەکەونەوە لێ. کە پێیان ئەوترێ لەو بڕیارە خوا جل جلالە لەو مەسئلە قەراری داوە و بڕیاری داوە ئەبێ ئەبەو شێوازە بکەن، یەکسەر ئەوەستان. كانوا وقافين عند كلام الله، لە ئاستی کەلامی خوا یەکسەر وەقاف بوون، ئەوەستان. سوڕەتێک لەو سوڕەتە پیرۆزانەی کە هەر مەکیە ئەیڵن، سوڕەتی ئەنعامە، 55مین سوڕەتێکە لە سوڕەتی لە مەکە یەتە خوارەوە، لە قورئانی مەکیە 55مین سوڕەت کە یەتە خوارەوە بریتی لە سوڕەتی ئەنعام. خوا جل جلاله لەم سوڕەتە پێنج مەشهەدی قیامەتی باس کردووە. کە ئەڵێم پێنج مەشهەدی باس کردووە، سەید ئاوا ئەفەرموێ کاتێک کە تۆ سەیرەکەی لە چەندین لای ترەوە لە ئەخیری ئایەتەکانەوە باسی قیامەتی کردووە، بەڵام ڕاستەوخۆ ئەم مەشاهیدانە باسی قیامەتەکە. مەشهەدی یەکەمیان ئەمرەکا بە پێغەمبەر صلی الله علیه و آله وسلم، ئەفەرموێ قل إني أخاف إن عصيت ربي عذاب يوم عظيم. پێیان بڵێ، بڵێ من ئەترسم لەوەی کە ئەگەر عسیانی پەروەردگاری خۆم بکەم لە عەزابی ڕۆژێکی بە شیددەت ئەترسم. کەوابوو ئینسانی موسڵمان ئەبێ خەوفی لەم عەزابە هەبێ کە پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم لە ڕیوایەتێکا فەرمێ جارێک جبرائیلی بینی ئەگریا، بە کوڵ ئەگریا. فەرمووی یا جبریل بۆچی ئەگری؟ والله یا محمد صلی اللە علیه وسلم لەو ڕۆژەی کە جەهەنەم خەلق بووە زۆر ئەترسم عسیانی خوا بکەم و خوا بمخاتە ناو ئەو ئاگرەوە. بۆیە کەسی موسڵمان فعلا ئەبێ لە عەذابی خوا زۆر سڵی کردبێتەوە، زۆر ترسابێ. بۆیە ئایەتە پیرۆزەکە ئەفەرمێ من یصرف عنه یومئذ فقد رحمه، خوا هەر کەسێک ڕزگاری بێ لەو ڕۆژە. نەجاتی بێ لە ئاگر، ئە ئەوە لە ژێر ڕەحمی خوایە، وذلک الفوز المبین، ئە ئەمە سەرکەوتنی گەورەیە. مەشهەدی یەکەم خیتابە لەگەڵ پێغەمبەر صلی اللە علیە وسلم کە چەند حەبیبی خوا و چەند خوا خۆی خەڵی بژاردووە بۆ ئیلا ئەبێ قل ئینی ئەخاف ئین عصیت ربی. ئەو محمد المصطفی علیە الصلاة والسلام بەو عەزەمەتەی خۆی ئەفەرمێ من ئەترسم ئەگەر عسیانی خوا بکەم لە ڕۆژێکی زۆر بە شدەت، ئەی ئێمە چۆن نەترسین؟ ئەبێ جیلێک لە ئەسحاب لەسەر ئەم ئایەتە پەروەردە ئەبن، ئەبینن پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم وەکو مۆم لە ناویانە ئەگەڕێت و ئیشەکە و ئەپرشنگێ ئەدرەوشێتەوە، ئەو بڵێ من لە خوای خۆم زۆر ئەترسم، لە عەذابی بە شدەت ئەترسم ئەگەر عسیانی بکەم، ئەی ئەبێ ئێمە قوڕی کوێ کەین بەسەرمانەوە چی بە خۆمان بڵێین و چۆن پەروەردە بین لەسەر ئەم ئایەتە؟ مەشهەدی دووەم ئەفەرمێ، ویوم نحشرهم جمیعا، هەموویان پێکەوە کافران لەناو جەهەنەما کۆ ئەکەینەوە، حەشریان ئەکەین، ثم نقول للذین اشرکوا این شرکاؤکم، ئەوانەی کە شەریکیان بۆ ئێمە قەرار داوە پێیان ئەڵێن کوان شەریکەکانتان، الذین کنتم تزعمون، کە پێتان وابوو ئەوانە هاوبەشی خوان، کوان هاوبەشەکان؟ ئینجا ئەوانە بۆیان دەرئەکەوێ ثم لم تکن فتنتهم جوان دەرەکەون کە ئەو ئیشەی کە کردویانە و ئەو شیرکەی کە لە ژیانە عەبدایەتیان بۆ کردووە حەچی فائیدەی نییە فتنەتەکەیان کۆتایی پێ هاتووە إلا أن قالوا والله ربنا ما كنا مشركين. طبعا ئەم ئایەتە مەشهەدەکەی ئاوایەتە پێش چاو. هەندێ جار مناڵەکەت بانگ ئەکەی موحاسەبەی ئەکەی کە هیچ عوزری نییە بە زمان لەرزەیەکەوە ئەڵێ بەخوا من ئەو ئیشەم نەکردووە دەست پان ئەکاتەوە ئەڵێ بەخوا نەمکردووە هەر ئەم قسەی بەخوا نەمکردووە یعنی کردوومە. تەسەور کە لێرە ئەم موشریکانەی تر هیچیان بۆ نامێنێت هاواریان لێ هەستێ واللە ربنا قەسەم بە تۆ یا ئیلاهی ما كنا مشرکین ئێمە موشریک نەبووین. انظر کیف کذبوا علی انفسهم دە سەیریان کە ئە لەو ڕۆژە چۆن درۆ لەسەر نەفسی خۆیان ئەکەن وضل عنهم ما كانوا یفترون ئە ئەوەی کە ئیفترایان ئەکرد لە دونیا و قسەیان لەسەر ئەکرد و بە خوایەکی تریان دائەنا لە دڵ و دەروونی خۆیان ئا بزانە ئەلێرە حیچ ئیسفادەیەکیان لێ ناکا تەنها گومڕایی بۆ هێشتوونەتەوە بە دەستی بەتاڵ دەرچوون. دواتر لەم سورەتە پیرۆزە دوو مەشهەد بۆ ئێمە باسەکە ئەمرەکا بە پێغەمبەر صلی الله علیه وسلم ئەفەرمە ئای خۆزگە ئەلەو ڕۆژە ئەو بینن کە بەسەر ئاگرەوە وەستاون ئەو بینن لە حزوری خوایە وەستاون لە دوو وەستانی ئەهلی بێدین باسەکە ئەفەرمێ ولو ترى إذ وقفوا على النار قالوا يا ليتنا نرد ئاه ئەو ڕۆژە ئەیان بینی کە لەسەر ئاگر ڕائەگیرێن و لە کەناری جەهەنەما و ئیتر هیچ ئومێدێکیان نامێنێ، یا لیتنا نرد بریا و خۆزگا ئێمە ئەگەڕاینەوە جارێکی تر، ولا نکذب بآیات ربنا یەک ئایەتی خوامان بە درۆ نەئەخستەوە ئەبەدەن، ونکون من المومنین بەخوا ئەو کاتە ئێمە یەکێک ئەبووین و بەشێک ئەبووین لە ئیمانداران. تەبعەن ئایەتی خوا جل جلالە زۆر و زەوەندە، ئایەتی کەونی، گەردوونی، ئایەتەکانی نەفسی ئینسان، ئایەتەکانی قورئان، هەر شتێک بێ لەو شتانە. بۆ ئینسانی موسڵمان ئەبێ زۆر هوشیار بێ لە مەسەلەی شیرک و کوفرە. کەسێکی ئەڵێ بڕوام بە دوو ژن و سێ ژن نییە. تەبعەن ئێمە ناڵێن فرە ژنی، فرە ژنی و قسەی ئەهلی کوفرە. چونکە ژن هێنان مەحدودە لە شەریعەتی ئیسلامیە لە چوارە. یەکی ئەڵێ بڕوام بەمە نییە، یەکێک ئەڵێ بڕوام بەوە نییە کە لە میراتە ئافرەت ئەوە نەبێ، یەکی هەر یەکەی بە نەوعێ هەمووی ئایاتی خوایە کە بە درۆ ئەخرێن. لە ڕۆژی قیامەتا هاواریان لێ هەڵەسێ ئای ئەگەڕاینەوە بۆ سەر دنیا ئەو کاتە ئینجا چیمان ئەکرد ولا نکذب بآیات ربنا قەت ئایەتێکی خوامان بە درۆ نەئەخستەوە. ونکون من المومنین بەشێک ئەبوون لە ئیمانداران. رب العالمین لێرە شتێکی ناخی ئەو کافرانە باسەک. هەر کافرێک لە کەناڵێکە بینن لە شوێنێکە بینن لەسەر دین قسە ئەکا دژ بەخوا قسە ئەکا ئە ئەمە ناوە کڕۆکیانە ئەفەرمێ بل بدا لهم ما كانوا يخفون من قبل یەک دانیان نییە لە ناوە جاروبار زەنگێک لێ نەدا بۆ ئاخرەت. زەنگێک لێ نەدا کە ئەم کاروانی ئیسلامە ڕاستە هەمیشە ئەو زەنگە لە ناخیانە لێ ئەدا بۆیە ئەفەرمێ بل بدا لهم ما كانوا يخفون من قبل ئە ئەوەی کە لە پێشتر ئەیان شاردەوە هەموو جارێ کوفریان دەرەخست و ئەوەی کە لە ناخیانە ئەیان شاردەوە. ئێستە ئاوا بە ئاشکرا هاتۆتە بەردەستیان و بە چاوی سەریان جەهەنەم ئەبینن، ئیتر چۆن هاواری گەڕانەوە ناکەن؟ بۆیە لێرە رب العالمین ڕەدیان ئەداتەوە ئەفەرمێ ولو ردوا لعادوا لما نهوا عنه خوا زوڵمیان لێ ناکا ئەمانە ئەوەندە پیسن ئەگەر بگەڕێنەوە سەر دنیا جارێکی تر هەمان کوفر ئەکەنەوە ئەچنەوە سەر بەزمی کوفری خۆیان. وانهم لکاذبون، ئا ئەمەی کە لە پەنای جەهەنەما ئەم هاوارەیان لێ هەڵساوە یا لیتنا نرد خۆزگا ئەگەڕێنەوە ئا لەمەشا درۆ ئەکەن. تەسەور کە لە قیامەتا جەهەنەم بە چاوی سەرێ ببینی ئای خۆزگە ئەگەڕێنەوە. رب العالمین ئەفەرمێ وەکو بڵێ ئەمە لە تەجروبە دەرچوون دەیان جار لە ژیانا تەوبەیان کردووە و دوایی شکانویانەتەوە دەیان جار هەبووە یەقینیان پیا بووە بە دین و دوایی هەڵگەڕاونەتەوە. ئەمانە زۆریان بینیوە بۆیە ئەگەر بیانگێڕینەوە هەمان کار ئەکەن. وقالوا إن هي إلا حياتنا الدنيا وما نحن بمبعوثين یان و ژیان هەر ئەم تۆزەیە لێرە وایان ئەوە ئیتر تەواو جارێکی تر زیندوو نابینەوە وا ئێستا زیندوو بوونەتەوە هاوار ئەکەن کە بگەڕێنەوە ئەبنە ئیماندار بگەڕێنەوە عەینی کاروان و عەینی خراپەکاری ئەکەن ئەم مەشهەدی یەکەمە بیرکەرەوە ئەهلی بێ دینی لەسەر ئاگر ڕائەگیرێن و ئا بەم شێوازە مامەڵەیان لەگەڵ ئەکرێ بەم شێوازە جواب ئەدەنەوە. وەستانێکی تر هەیە لە بەردەم خوایە جل جلالە تەبعەن لە ساحەی مەحشەرا ناڕەحەت ترین کاتەکانی ئینسان ئەوەیە لە بەردەم خوای خۆتا بوەستی پرسیارێ لێ بکە ئەی عەبد ئەوەم دایتێ ئەوەم دایتێ ئەوەم دایتێ تۆ ئاوات کرد ئاوات کرد ئاوات کرد ئینسان زۆر خەجاڵەتە بێ. دۆستێکم بۆی گێڕامەوە ئەیو جارێک لە مزگەوتێ دانیشتبووین ئەیو باسی خادمی مزگەوتەکە کرا ئەیو پیاوێ لێ بوو وتی بابە خادمی چی بە حیاتی نەمبینیوە دەوام ناکە ئەیو زۆر قسەی لەسەر کرد ئەیو دوای نەفەرێکی تر لەو لاوە بوو وتیان ئەی کابرا یاخوا تۆ بەخێر وەڵی غەریبەی وتی وەڵا من خادمەکەم ئەیو کابرا کە ئەم قسانەی کرد و بەرامبەری ئەی دە ڕۆڵە ئا ئاوا جاروبار دەرکەوە ئەی شەرمەزار و نەیئەزانی چی پێ بڵێ خادمەکەش فعلا دەوامیشی نەکردبوو تاوانباریش بوو لەبەردەم تاوانبارەکان نەیئەزانی چۆن پاساو بێنێتەوە دە وەرە بیرکەرەوە تۆ خۆت تاوانبار بی و ئەم هەموو هەڵە و کەم و کوڕیە و لەبەردەم خوا چ پاساوێک ئەهێنیتەوە ئەڵێ چی؟ ئەڵێ نیعمەتەکانم چی لێکرد؟ چاوم چۆن بەکارهێنا، زمانم چۆن بەکارهێنا؟ ئەم مەشهەدی وەستان لەبەردەم ڕەب العالەمینە زۆر مەشهەدێکی ناڕەحەت. ئەفەرمێ ئەگەر ئەیانبینی لەو ڕۆژە ولو ترى إذ وقفوا على ربهم ئەم جارە لە لای خوای خۆیان وەستاون قال أليس هذا بالحق خوا جل جلاله پێیان ئەڵێ ئە ئەمە حەق و ڕاستی نەبوو قالوا بلى وربنا بەرێ والله یا ئیلاهی قەسەم بە گەورەیی تۆ یا ئیلاهی ئەمە ڕاستی بوو. قال فذوقوا العذاب بما کنتم تکفرون دە بڕۆن ئەو عەزاب بچێژن لەبەر ئەو کوفرانەی کە کردووتان. قد خسر الذین کذبوا بلقاء اللە. طبعا ئینسان خۆی خاوەنی خۆی نییە. مومکینە ئەبەم ژیانەی ئێرەی خۆی ڕزگار کە. مومکینیشە ئە ئەم ژیانە و ئەم جەستەشی بفەوتێنێ بۆیە ئەڵێ قد خسر الذین کذبوا بلقاء اللە ئەمانە خاسر بوون خسروا انفسهم لە ئایەتێکا خسروا انفسهم واهلیهم یوم القیامة خۆشیان و ماڵ و مناڵیشیان فەوتان ئەمانە دەی ئەمانە حتى إذا جاءتهم الساعة بغتة قالوا يا حسرتنا على ما فرطنا فيها ئەمانە هەر لەسەر گومڕایی خۆیان بەردەوامن هەتاوەکو کتوپڕ مردن ڕێیان پێ ئەگرێ ئەو کاتە ئەزانن یا حەسرەتا یا حەسرەتەنا عەلا ما فەڕەتنا فیها ئەی هاوار بۆ ئەو زیادەڕەویانەی کە ئێمە کردمان. وهم یحملون اوزارهم علی ظهورهم وزر بە مەعنای قورسی بە مەعنای بار باری گوناهیان هەر هەموو پیسی و چڵک بەسەر کۆڵیانەوە ئەلا ساء ما یزرون خراپترین کۆڵێک کە هەڵیان گرتبێ ئەمانە کۆڵی گوناهیانە کە لە ڕۆژی قیامەتە هەڵیان گرتوو وەڵاهی ئینسان ئەم ئایەتە ئەخوێنێتەوە گوناهەکانی خۆی بیرەکەوێتەوە پشتی تەحەمولی گوناهەکانی ناکە بۆیە کەسێک کە یحملون اوزارهم پشتی تەواو ئەچەمێ کە کۆڵێک هەڵئەگرێ ئا ئاوا مەشهەدەکە یەتە پێش چاوت ئاوا وردە وردە بەرەو حزوری خوا جل جلاله ئەڕۆ مەشهەدی کۆتایی ئەفەرمێ جنۆکە و ئینسان حتا جنۆکەش هەموویان حەشرەکرێن لەوێ هەموو حساباتیان لەگەڵا ئەکرێ. لە جەهەنەما لەگەڵ ئینسا کۆ ئەکرێنەوە. ويوم يحشرهم جميعا يا معشر الجن قد استكثرتم من الإنس. هۆ شەیاتینەکان و ئەجنە زۆرتان کرد، جمهوری خۆتان زۆر کرد لە ناو ئینسانەکان. طبعا ئینسانەکان زۆر بەدەستی شەیاتینەکان ئەخەڵەتێن، شوێنیان ئەکەون. خوا جل جلالە ڕوو ئەکاتە جن قد استکثرتم من الانس ئێوە زۆرتان لە ئینس بۆ خۆتان زیاد کرد و شوێنتان کەوتن و جەماوەرتان زۆر زۆر بۆ جنۆکە. قال أولياؤهم من الإنس ربنا استمتع بعضنا ببعض. سەیری ئەم سەرگەردانیەکە جنۆکەکان ناوێرن جواب بدەنەوە. ئەولیای ئینس ئەڵێن چی ربنا استمتع بعضنا ببعض خوایە گیان هەندێکمان بە هەندێکمان گاڵتەمان کرد. ئەمە تەفسیرێک. تەفسیرێکی تر قال اولیاؤهم من الانس ئەوانەی کە ببوونە خوا بۆ ئینس و شوێنیان ئەکەوتن و هەوا و ئارەزووەکان بە گوێیان ئەکردن ئەوان ئەڵێن خوایە بەخوا لەگەڵ ئەم ئینسانە هەنێکمان گاڵتەمان بە هەنێکی ترمان ئەکرد ئێمە سوودمان لەوان وەرەگری ئەوان عەبدایەتیان بۆ ئێمە ئەکرد ئێمەش جاروبار شتێکمان بۆ ئەکردن. وبلغنا اجلنا الذی اجلت لنا هەندێک لەو ئەجەلەی یا ئەو ئەجەلەی کە بۆت دانابووین ئێمە پێی گەیشتین. خوا جل جلاله ئەفەرمێ النار مثواکم خالدین فیها دەیتر نار و ئاگر جێگەی ئێوەیە بەردەوام تیایا ئەمێننەوە الا ما شاء اللە الا مەگەر کەسێک کەلیمەیەکی تەوحید لە دڵیا تەسبیت بووبێ خوا ڕزگاری کا ان ربک حکیم علیم. دیقەت ئەدەی لێرە جن و ئینس هەردووکیان پێکەوە لە ناو ئاگرا کۆ ئەکرێن. زۆرن ئەوانەی کە عەبدایەتی جن ئەکەن لەسەر زەویا لە ئینسا. عەبدایەتی ڕاستەوخۆی جن هەیە ناڕاستەوخۆ هەیە. ئەوانەی عەبدایەتی ڕاستەوخۆ ئەکەن هەر جن ئەکەنە خوای خۆیان و ئەیپەرستن. ئەوانەی ناڕاستەوخۆ ئەوەیە کە جن هەر شتێکیان پێ ئەڵێت و هەر فرسەتێکیان بۆ ڕێکەخا ئەمان شوێنی جنەکە ئەکەون، شوێنی نەفسیان ئەکەون، شوێنی ئەو وەحیە ئەکەون کە جنۆکە و شەیاتین ئەیان دەنێ لەسەر خراپەکاری و بە شوێن خراپەیا ئەڕۆن. بۆیە خوا جل جلالە ئەفەرمێ هەندێکتان دۆستی هەندێکتا بوون، هەمووتان ظالمن جن و ئینس، هەندێ بۆ هەندێکتان سەندووەتەوە. وە بە هەردووکیان پرسیار ئەکا الم یاتکم رسل منکم یقصون علیکم آیاتی ئایا پێغەمبەرتان بۆ نەهاتبوو قسەتان بۆ بکا تێتان بگەیەنێ ئەم ئایەتانەی خواتان بەسەرا بخوێنێتەوە بتان ترسێنێ لەو ڕۆژەی کە ڕووبەڕوو ئەبنەوە وینذرونکم لقاء یومکم هذا قالوا شهدنا علی انفسنا واللە خوا شاهیدی لەسەر خۆمان ئەدەین. خوا جل جلاله ئەفەرموێ حەیاتی دونیا هەموویانی فەوتان وشهدوا علی انفسهم انهم کانوا کافرین خۆیان شاهیدی لەسەر خۆیان ئەدەن لە قیامەتا کە کافر بوون. ئەلێرە ئەم ئایەتەی الم یأتکم رسل منکم دلیلە لەسەر ئەوەی هەندێ لە پێغەمبەر لە جنیش هاتووە. طبعا پێغەمبەر لە ئینس هاتووە، رسول رسول لە جن هاتووە. هەندێ لە جن یا با بڵێن هەندێ لە زەمان لە جنە پێغەمبەری ئینس هاتووە واجب بۆ جنەکان شوێنی بکەون بەڵام قەت لە مێژووە نەبووە پێغەمبەرێکی جن بێ واجب بێ ئینس شوێنی کەوێ واتە ئینس فەزیلەتی زۆر گەورەترە ئینسان زۆر گەورەترە بەسەر جن هەمیشە جنۆکە تابع بووە شوێن کەوتەی ئینسان بووە. ئینسان هیچ کاتێک نەبووە شوێنکەوتەی جن بێ. ئەوەی کە پێغەمبەری خۆیان بێ بۆیان هاتووە، ئەوەی بۆیان نەهاتبێ شوێن پێغەمبەرەکانی ئێمە کەوتوون، وەکو سولەیمان عەلەیه السلام، وەکو پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم کە لە قورئانا بەیان کراوە کە جن شوێنیان کەوتوون. ئەلێرە سەرنج بۆ شتێ بدە. جن خۆیان پێغەمبەریان نەهاتووە کە ئێمە شوێنی کەوین، ئەوان شوێنی ئینسان ئەکەون. وەرە ئەی ئینسانی ئەحمەق شوێنی جن کەوی چۆن لە بەهەشت لە جەهەنەما لەگەڵیا کۆ نابیتەوە چۆن دوورت ناخاتەوە لە بەهەشت بۆیە ئەم ئاەتە پیرۆزە مەشهدێکی ترە لە مەشاهدی قیامەت کە ئەوەیە وا تەسەور نەکەی تەنها حەیوانەکان و تەسەور نەکەی کێوەکان لە ڕۆژی قیامەتە ئەمانە جنیش جن کە ئێستە نایبینێ ئینسان لەوێ ئەیبینیت و لە جەهەنەما گفتوگۆ ئەکەن و پێت ئەڵێ کە من بوو تۆ خەڵەتانی من بوو ئەو شتەم پێ وتی من بوو ئەو شەڕەم لە ماڵتا دروست کرد من بوو ئەوام لێ کردی دنیات بەلاوە شیر وهکذا هەتا دوای ئەم ئایەتە پیرۆزانە بە ئێمە ئەڵێن. محمد المصطفى علیه الصلاة والسلام چەند نازدارە ئەو لە عەزابی خوا ئەترسێ. پێمان ئەڵێن ئەوانەی کە شەریکن لەگەڵ خوایە دانراون هیچ سوودێکیان نییە تەنانەت مشرکین خۆیان تەبەڕا ئەکەن لێی لە قیامەتە. ئاه ئەگەر مشرکین ئەبینی یان کافران ئەبینی لە ڕۆژی قیامەتە لەسەر ئاگر چۆن وەستاون، ئاه ئەیان بینی کە چۆن لەبەردەم خوایە وەستاون و گفتوگۆیان لەگەڵا ئەکرێ. ئاه کە ئەبینی لە جەهەنەما ئەمانە جن و ئینس کافران کۆبوونەتەوە و چۆن حیساب و کیتابێکیان لەگەڵا ئەکرێ. ئەم ئایەتانە ئینسانی موسڵمان کە لە دڵیا تەسبیت ئەبێ ئەم مەشهەدانە لە ناخیا دائەمەزرێ ئیتر خۆی لە گوناهەکان ئەپارێزێ ئیتر تەقوا لە ناخیا دروست ئەبێ ئیتر ئەزانێ چۆن مامەڵەکە ئیتر دروست ئەبێ ئەبێتە ئەو بەردە جوانەی کە بۆ بناغە و هەستانەوەی ئەم ئوممەتە دروست ئەبێ. هەر یەکێک لە ئێمە ئەبێ لەسەر ئەم مەشاهیدانە خۆمان پەروەردەکەین هەتا لعل رب العالمین دەرگاکانی خێر بەسەرمانا ئەکاتەوە و ئەبینە ئەو کەسانەی کە بتوانین هەڵگری ئەم پەیامە گەورە و شیرینە بین و ئەبینە ئەو جیلە قورئانیەی کە بتوانین حەملی ئەم ئەمانەتە گەورە کەین و ئەم ئەمانەتە گەورەی کە خوا دایبەزانیوە بۆ ئینسانیەت ئێمە هەڵیگرین و ببینە فەردێک و ئەندامێک لەو کاروانی خواناسیەی کە پیاوانی زۆر گەورەی وەک ئیمامی ئەبوبەکر و عومەر و عوسمان و عەلی سەرمەشقن لەم کاروانەیە. خوایە گیان داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی ئەعظەمت تۆ بە گەورەی خۆت دروستمان کە یا رب العالمین بمان کەرە ئەو عەبدانەی ڕاستگۆیانە لەگەڵ تۆیا مامەڵە ئەکەن یا رب العالمین پەنا ئەگرین بە تۆ یا ئیلاهی لە نیفاق پەنا ئەگرین بە تۆ یا ئیلاهی لە ڕیا پەنا ئەگرین بە تۆ لە تەکەبور پەنا ئەگرین بە تۆ لە ترسنۆکی پەنا ئەگرین بە تۆ لە کوفر پەنا ئەگرین بە تۆ لە فەقیری پەنا ئەگرین بە تۆ یا ئیلاهی لە فێڵێک کەوا بمانەوێ لە ئینسانەکانی بکەین فێڵێ بمانەوێ لە نەفسی خۆمانی بکەین. یاڕەبی خوایە ساغمان کەرەوە پاکمان کەرەوە دەروونمان پەیوەستی خۆت کە یا رب العالمین یا ئیلاهی داوات لێ ئەکەین بمان کەرەوە عەبدانەی کە هەڵیان ئەبژێری هەڵمان بژێرە یا رب العالمین خۆتمان پێ بناسێنە یا ئەکرەم الاکرەمین محەبەتی خۆت لە دڵمانا زیاد کە یا رب العالمین یا ئیلاهی ناخمان پڕکە لە خواناسی و دینداری پەنامان بدە یا ڕەبی لەو گوناهەکان یا ئەکرەم الاکرەمین ئیلاهی گوناهەکان لە پێش چاومان ناشیرین کە ئیمان لە دڵمانا شیرین کە ئیمان لە دڵمانا دامەزراو کە یا ئیلاهی لەسەر ئیسلام بمان ژێنە بە ئیسلامەوە بمان مرێنە لەسەر ئیسلام بمان مرێنە یا ئیلاهی ئیسلام بکەرە هاوەڵی ناو گۆڕمان یا ئیلاهی ئیسلام بکەرە شەفاعەتکاری ڕۆژی مەحشەرمان یا ئیلاهی ئێمە لەم زەمەنی فیتنەیە سپاردە لای تۆ زایە نابێ ئیمانی خۆمان سپاردەی تۆ ئەکەین ئیمانی خۆشەویستانمان سپاردەی تۆ ئەکەین یا ئیلاهی بەزەیی خۆت بەسەرمانا ببارێنە عەفو و عافیەتی خۆت بەسەرمانا ببارێنە کەڕەم و ڕەحمەتی خۆت بەسەرمانا ببارێنە لە سەرجەم گوناهەکانمان خۆش بە یا رب العالمین یا ئیلاهی تۆ لێمان ڕازی بە یا اکرم الاکرمین بەخوا ئیلاهی ئەگەر ڕەزامەندی تۆ بەدەست بهێنین باکمان لە هیچ شتێک نابێ یا رب العالمین لێمان ڕازی بە یا ئیلاهی داوات لێ ئەکەین هەر گرفتێکمان هەیە بۆمان چارەسەر کە هەرچیمان ئەوێ لەم دنیا فانیەدا یا ئیلاهی پێمان عەتاکە محتاجی حەڕاممان مەکە محتاجی دەسی نامەردمان مەکە یا ئیلاهی ئەومان بێ حاڵ و ماڵە ماڵداری کە، ئەومان بێ مناڵە مناڵی پێ عەتا کە، ئەومان بە مناڵە مناڵەکانی ساڵح کە، یا ئیلاهی داوات لێ ئەکەین ئەومان قەرزارە قەرزی سەرشانی سووک کە، ئەومان نەخۆشە شیفای بۆ بنێرە، ئەومان کەم ڕزقە ڕزقی حەڵاڵی زیاد کە، یا ئیلاهی داوات لێ ئەکەین ڕزق و بەرەکەتی ئەم شارەمان زیاد کە یا رب العالمین بەرەکەت بەسەر دەغڵ و دانمانا ببارێنە، بەرەکەت بەسەر کانیاوەکانمانا ببارێنە، بەرەکەت بەسەر بیرەکانمانا ببارێنە. بەرەکەت بەسەر باخ و بێستانمانا ببارێنە، بەرەکەت بەسەر ئاژەڵەکانمانا ببارێنە، بەرەکەت بەسەر ئەولاد و ماڵ و مناڵمانا ببارێنە، یا ئیلاهی داوات لێ ئەکەین ئێمە لە هەموو کاتێ زیاتر موحتاجی بەرەکەتی تۆین، یا ئیلاهی تۆ خۆت بەرەکەتی خۆتمان بۆ بنێرە، ئارامی بەسەرمانا ببارێنە، یا ئیلاهی هەر نەخۆشیەکی مادی و مەعنەویمان هەیە شیفامان بدە یا رب العالمین. یا ئیلاهی بمانگێڕە لەو عەبدانەی لە سەرەمەرگا بە شەیاتومانەوە ئێرە بەجێ ئەهێڵن، یا ئیلاهی بمانگێڕە لەو عەبدانەی بە سەری بەرزەوە ئێرە بەجێ ئەهێڵن، ڕۆژی گەڕانەوەمان بۆ لای تۆ یا ئیلاهی بکەرە باشترین ڕۆژی ژیانمان یا رب العالمین. یا ئیلاهی کەڕەم و بەزەیی و ڕەحمەتی خۆت بەسەرمانا ببارێنە، عەفو و عافیەتی خۆت بەسەرمانا ببارێنە. یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەتی خۆت بە کەڕەمی خۆت ئەم تاعەت و عەبدایەتیانەمان لێ قەبوڵ کە. یا ئیلاهی ئەگەرچی غەفڵەتمان بووبێ، ئەگەرچی ڕیامان بووبێ، یا ئیلاهی ئەگەرچی بێ ئاگاییمان هەبووبێ، یا ئیلاهی ئەگەر سەوابمان نەبووبێ، بەخوا پەروەردگارا ئەم عەبدایەتیانەی کە ئەیکەین بە دڵی خۆشەویستی بۆ تۆی ئەکەین خوایە لێمان قەبوڵ کە یا رب العالمین. یا ئیلاهی هەڵە و کەم و کوڕێکمان هەیە بۆمان پینە بکە و بۆمان چارەسەر کە یا رب العالمین. یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت، نیعمەتی زۆرت بەسەرا باراندوین بەخوا نیعمەتەکان ناتوانین بژمێرین یا ئیلاهی چۆن نیعمەتەکانت بەسەرا باراندوین ئاوا بۆمان تەواو کە بۆمان تەکمیڵە کە بۆمان زیاد کە یا رب العالمین یا ربی خوایە لە گوناهی دایک و باوکمان ببورە لە گوناهی مردووەکانمان ببورە لە گوناهی خێزان و هاوسەر و مناڵ و وەچەمان ببورە یا ئیلاهی لە گوناهی برا و خوشکەکانمان ببورە، لە گوناهی دراوسێکانمان ببورە، لە گوناهی خزمەکانمان ببورە، لە گوناهی مامۆسا و قوتابیمان ببورە، لە گوناهی ئوممەتی پێغەمبەر صلی اللە علیه و آله و سلم ببورە، لە گوناهی هاوشاریان و هاوزمانانمان ببورە، یا ئیلاهی داوات لێ ئەکەین ئارامی و ڕەحمەتی خۆت بەسەر ئەم وڵات و نیشتیمانەی ئێمە ببارێنە، یا ئیلاهی ئەم کوردستانەی ئێمە زۆر خەڵکی بێدین تەراتێنی تیا ئەکەن. زۆر کافری دنیا لەسەری کۆ بوونەتەوە یا ئیلاهی داوات لێ ئەکەین بیپارێزە لە دەستی کافران یا رب العالمین یا ئیلاهی داوات لێ ئەکەین بە گەورەی خۆت بە ڕەحمەتی خۆت بە بەزەیی خۆت لە چنگی بێگانە ڕزگارمان کە یا رب العالمین دەستی کافرانمان لێ ببڕە یا رب العالمین یا ئیلاهی ئەو کەناڵە ئیعلامیانەی کە جێگەی هیدایەتن هیدایەتیان بدە جێی هیدایەت نین خوایە لە کۆڵ ئەم میللەتەیان بخەرەوە یا رب العالمین یا ربی خوایە ئەم کەناڵانەی فەساد لەناو ئەم میللەتە بڵاو ئەکەنەوە یا ئیلاهی داوات لێ ئەکەین لە کۆڵ ئەم میللەتەیان بخەرەوە یا رب العالمین یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەت و بەزەیی خۆت باری ئیقتصادی و ژیانی خەڵک بەهێزتر کە یا رب العالمین یا ئیلاهی داوات لێ ئەکەین موحتاجی دەستی ئەم کافرانەمان مەکە یا رب العالمین خوایە تۆ خۆت سەرپەرشتی ڕسقمان کە یا اکرم الاکرمین یا ئیلاهی دەرگاکانی ڕسق لە دەستی خۆتایە یا رب العالمین موحتاجی ئەم نامەردانەمان مەکە یا رب العالمین خوایە لێت ئەپاڕێینەوە لێت ئەلاڵێینەوە بە ڕەحمەتی خۆت و بە کەڕەمی خۆت چۆن لەم ڕۆژە بە زمانی بەڕۆژووە لە ماڵێکی تۆیا کۆبووینەوە ئاوا لە بەهەشتا لە خزمەت پێغەمبەر صلی اللە علیە وسلم کۆمان کەرەوە یا ئیلاهی داوات لێ ئەکەین سڵاوی ئەم مەجلیسەی ئێمە بگەیەنە پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم یەک یەک ناومان لە خزمەتیا بێنە یا اکرم الاکرمین آمین آمین والحمد لله رب العالمین وصلی اللە علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم تسلیما کثیرا ابدا الی یوم الدین.